دوکاندارێکی هەڵەبجەیە. ساڵی 2023 بە ساڵێکی بێ بازار و پڕ لە قەیران ناو دەبات. ئەم ساڵ بازار تێک چووە بە بۆنەی درەنگکەوتنی مەعاشەوە. ساڵی 2023 سەرەڕای قەیرانی ئابووری و دواکەوتنی موچە و کەمی خزمەتگوزاریەکان بۆ هەڵەبجەیەکان ساڵی دەنگنەدان بوو لە سەر پرۆژە یاسای بەپارێزگابوونی هەڵەبجە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و ساڵی تاونەکردنی پرۆژەی ڕێگەی پردی توەقوت و نەکردنەوەی مەرزی سازان بوو. ساڵی جێبەجێنەکردنی بەڵێنی ناردنەدەرەوەی بەرکەوتوانی چەکی کیمیایی و ساڵی بایکۆتی یادی کیمیا باران و نەکەوتنەوەکاری پرۆژە وەستاوەکان بوو. هەموو مانگ ئەگەر لە کاتی خۆیان مەعاش بێ کێشەی نییە، زۆر بێشتەکان بە قەرز ئەبرێت زیاتر بە بۆنەی مەعاش دواکەوتن. ئەگەر دوو مانگ بەسەرێکەوە مەعاش لە کاتی خۆیان بدرێ، مەعاشی بازاری هەمووی هەر باشە بێت. ئەو لاوازیی حکومەتی هەرێم کە بینرا لەلایەن عێراق و ناوچەکەەوە هەر ساڵی 2023 بوو، ئینشەڵا بۆ ساڵی 2024 قەرەبەی ساڵی 2023 بێت لە ڕووی بەهێزی هەرێم لە عێراق و ناوچەکە، لە ڕووی باشبوونی پەیوەندیەکانی لایەنە سیاسیەکان، لەوەی ئیتر ئەم میللەتە ئاهێک بۆ بەریا بێتەوە، ئەم میللەتە تۆزێک ئیسراحەتکە هەم لە ڕووی دەروونیەوە، هەمیش لە ڕووی ئەوەی کە ئیمکانیاتی ئابووریەوە. بەڕاستی معقول نیەوە تا سێ مانگە لەم سنوورەی ئێمە قوتابخانە نیەوە کارەکەی چییە. مامەستا موچێ وەرنەکردەوە، فەرمان بەر پرێ بەست نەکراتەوە. هاوشانی مامۆستانی پارێزگای سلێمانی و ئیداری ڕاپەڕین و گەرمیان و قەزای کۆیە. مامۆستان و فەرمانبەرانی هەڵەبجەی زیاتر لە سێ مانگ دەرگای قوتابخانەکانیان داخست و لە سەر شەقام خۆپیشاندان و ناڕەزایەتیان دەربڕی. بەداخەوە بکابینە وەکوڵێ نەک بەردی نەخستە سەربەر، بەڵکو وێرانتری کرد ئەو کارە خراپانەی کە لە کابینەکانی کە ئەو دزی و تاڵانی و بێقانونی و بێیاسایی و سزادانی خەڵکوانە ئەم هات زیاتری کرد. بەداخەوە ئێمە نابێ نامەوێت بێ ئینسافیش بم کە بڵێن هەر هیچ نەکراوە، نا هیچ کراوە، بەڵام هیچەکە لە چاو ئەو هەموو سەرود و سامانەی لە مڵاتە هەیە لە چاو ئەوە یعنی ئەتوانی بڵێن لە پوینتە. بەنیسبەت منەوە قەیرانناویترین ساڵ بوو، زۆر زۆر ناخۆش بوو. ئومێدیشم بە 2024 هەروکو 2023 وایە، باوەڕ ناکەم ئەوی هیچ گۆرانکارێکی لە چاوەڕێ بکرێت. چونکە ئەمان ئامادە ڕێکەوتن نین لەگەڵ حکوومەتی عێراق. حکوومەتی عێراقی زۆر لەما شەریفتر نییە، هەردووکیان میلەتیان کرەوە بارمتە. هەڵەبجەکان دەخوازن بۆ ساڵی 2024 شارەکەیان بە فەرمی ببێتە 19مین پارێزگای عێراق و لایەنە سیاسیەکانیش ناکۆکیەکانیان وەلابنێن، حکوومەتیش دەستی خزمەتگوزاری بگەیەنێتە پارێزگاکەیان. ئەبوو بەکر حوسێن، کێنێن، هەڵەبجە.